چون رنگەکان بگونجێنین. باشە. رنگەکان چۆنە؟ یعنی تۆ بۆ نمونە هەر ماڵە و ماڵ تا ماڵ فەرقەکە. ماڵی وا هەیە زۆر کلاسیکە. یعنی ماڵەکەی شێوازی کلاسیکی هەیە زیاتر ڕەنگی تۆخ بەکار هاتووە. تۆ ئەتوانی لەو کاتەیە چی بکەی بە ڕەنی کۆشەی قەنەفەکان بۆ نمونە بگۆڕی بە ڕەنێکی تۆزە کاڵتر یا گوڵێر بەکاربێنی کە ڕەنێکی تۆزە کراوەتری هەبێ هەم لە لۆحەیە ئەتوانی لۆحەکە و جار بەجار بگۆڕیت بە ئەلوانێکی تۆزە فرێشتر. زۆر خەڵک لای خۆمان تااقەتی نییە ڕەنی دیوارەکەی زوو بگۆڕێ. بۆیە یعنی ئەتوانی بە ڕەنی دیوار ڕەنی ماڵەکە و تۆزە کاڵترکەیتەوە کە گەورەتریش بە نوێنێ خۆدزای ڕەنیش بۆ گەورە و پچووکی شوێن زۆر زۆر دەورە بینە. یعنی ڕەنی تۆخ بە دیوارەوە ماڵ تۆزە پچوو بکاتەوە. یعنی تۆ سەخەر و کاڵ بێت ماڵەکە دەستکە بێتەوە بەس بۆ عکسەوە ئەگەر ماڵ هەبێت شوێنەکەی سەخفی زۆر زۆر بەرز بێت ئەو کاتوگەن سەخەر و تۆزە تۆختر بکەیت و دیوارەکانە کاڵترکەیتەوە. تۆ دەست سەخەکە نزمتر دەورانی دەرەکەوێت. یعنی ئەم ڕەنانە زۆر زۆر گرنگن کە تۆ بتوانی شێوازێکە بە ماڵەکانی ماڵەکە و بە شێوازێکە دەربخەیت. ینی بەڕەنی دیوار بێت فەرشەکە و بێ بۆ نمونە یعنی زیاتر پەردەکان پەردەی تۆخ زۆر ماڵتاریکەکە. یعنی ئەتوانی بەوانە ماڵەکە و زیاتر فرێشتر کەیتەوە بە گۆڕینی ئەو بابەتانە. بەڵێ کارزان زۆرینەی هاوڵاتیان وا تێگەیشتوون ڕەنگە کارەکان بۆ نمونەوە کوسپی و بە تایبەتی ئەم شوشانە کێسەوە لە بەردەستی ئێمەیە شینی کاڵ ئەمانە لە وەرزی هاوین بەکارێت و با بڵێن فێنکیەک بە چاو و بە دەروون ئەبەخشێت وەستەکەی ماڵەکە فێنکترە. بەڵام لەم سەرمێزی کە ئێستالای ئێمەیە ڕەنگی سوور یعنی وەکو دیزینێک وەکو ئەکسوارێت بۆ ڕزانەوەی ناوماڵ لە وەرزی هاوینی شابەکارێنێ لە کاتێکە ئێمە وا بیستومانە کە ڕەنگی سوور ڕەنگێکی گەرمەتاکی دوایە سووریش ناڵم جۆری زۆر زۆرە. ئێستا ئەم سوورێک لە بەردەست ئێمایە ئەمە ئەگەر وەکو ببینی سوورێکی زۆر متە. یعنی ئەم ڕەنگە ئەتوانی زیاتر لە وەرزی هاوینی شابەکاری بێنی. یعنی ئەمان سوورە تۆخەکان زیاتر ڕانێکی زستانەین بەس ئەم سوورەیان ئەم جۆرەیان ئەتوانی لە هاوینی شابەکار بێنی و بە هەمان شێوە لە زستانی شابەکاریەت بەس ئەتوانی گوڵەکانی بگۆڕی بە گوڵێکی تۆزە تۆختر. یان سەرێرا بەمە گوڵێکی بەهارە و سپی زیاتر بەکار هاتووە زیاتر هاوینەترە بەس ئەو کاتە توانین بە گوڵەکە ڕەنی گۆزەکە تۆزە زستانەتر کەی. یعنی ئەوەش دەورە بینە. ئەم ڕەنانەشمانەیە و سەوز و ئەان سەوزەکی سپلین سێویە زیاتر ئەمانە زۆر بەهارە و هاوینن بە هەمان شێوە لە زستان ئەم ڕەنانە زۆر زەقەبن. یعنی ڕەنێکە تۆزێک وەرزیە. یعنی بەس ئەمانەی کە کێشن یە سپی بۆ نمونە هەم بە گوڵێکی سوور کرد لە ناویادای بنی لە زستان ئەتوانی بیکەی بە هەنێ ڕەنی گوڵی تۆختر بە هەمان شێوە ئەتوانی هەر ڤیزەسپێکەش نەگۆڕی. یعنی ناشکرێ خەڵک زۆر زۆر تحفەکانی بۆ بگۆڕێت تۆم بودەیەکی تااقەت لێت چێەوە هیچ یعنی زۆر زۆر کێشەنیە بەس بۆی لە هەڵبژادی ڕەنەکانە ئەمە خۆمان چیەکەین کە دیزانی شوێنەکەن یان ڕێکخستن بکەین بۆ ماڵێک ئەو کاتە ئێمە ئەتوانی شتێکی بۆ ئەکەین کە لە هەموو وەرزەکان ئەبتوانێت بە ئایتمێکی زۆر زۆر بەستیت دیزانی ماڵەکەی یا بکە بە زستانە یا بیکە بە پاییزە یعنی بە ئاسانی توانێت بیگۆڕێ و کاتە. باش جگەل لە ڕەنگی با بڵێن دیوار پەردەکە قەنەفەکە زۆر جار ئەو ئەکسواراتانی کە ناو ماڵ ئێمە یعنی هەر کەسێکی ترا هەیە دوو جۆر دوو ڕەنگ ئەکسواراتە و تێکەڵکردنی ئەم دوو ڕەنگە پێویستە چۆن بێت؟ ئەوەش زۆر زۆر گرنگە. لای خۆمان زۆر کە باو بێت خەڵک حەزی لە سیلڤەر یا هەنێک حەزی لە گۆڵد هەیە. یعنی ئێمە ڕەنی ئەو ئەکسسترانەشمان هەیە کە ڕەنی گۆڵد و سیلڤەری تایە ئەوکو لە هەر دوای جاراتەوە ئەیبینی یعنی هەیە گۆڵد لەگەڵ سپیا میکس کراوە ئەمە ئەتوانی هەم لە وەرزی هاوینا بەکاری بێنی خۆی گۆڵدی ژانێکی گەرمە یعنی هەزەکانی بەرداوام ئەو ڕەنەی هەبێت لە ماڵەکەیە ئەتوانی لەگەڵ ئەوەیە کە توحفەیە گۆزەیە گۆڵد و سپیەکەی لەگەڵا میکس کرابێ هەشمانە هەمان شێوە لە زستانە کە بەکاری بێنیتەوە ئەبێت بە گۆڵد لەگەڵ ڕەشە زیاتر ئەوانە تۆ زستانی ئەو ڕەمانە. بەڵێ ئێستا لەم سەرمێزێکەوە ئەمە لە بەردەستمانایە ئەم با بڵێن گۆزە سپیەکە گوڵی سووری تیایە ئەمە زیاتر لە وەرزی هاوینە و تەنسیقەکەی لەگەڵ کام ڕەنگی ناو ماڵ ئەبێت؟ زیاتر سپی کە تۆنێکی ڕساستیشی تایە لەگەڵ ماڵێکی مۆدێرنە ئەبێت. یعنی ئێستا خەڵک تشکر لەوە تیفەرانەوە کە لە کلاسیکەوە بەرەو مۆدێرن ئەڕوا کلاسیک ڕەنێکی مۆدێرێکی جوانەکەت بای ناڕوا
بعض کلاسیکی که هم ولیاره تقلیدی کن، آو تو از خرید که برای نمانه چه، بوی امشتانه زیاد لگال مالی مدرن نابه. و اشتی کلاسیکی شه لگال مالی کلاسیک هم هم اکسسری کلاسیک، بعض زیاد امانه لگال مالی مدرن نابه کرانه کانی رصاصی نیلی سپی، آور نانی تیاره زیاد ران استارد کن. بوشونی که گنجاو زیادتر بله که کارزان زوجر بند بلی رو بری مال کن پچوکا وای اتن مال پچوکی جن جوری پچوک زور گرم تر او مال در اخر فعلا فعلا او اکسوارانی که پیسته بو جوری که پچوک بکار بیندید توزه رو بری جوری که گوره تر بکد فینک تر داری بخد کمانه خوی زور زور گرنگا هم لکرینی تاق مقنفکش شوا که بپی رو بری شونکا بیگونجینی آواز زور داد کرینگا. زورشون می‌وکشی ابین مال تخمینی دعوای کردو، سرکار باشونه که زور داد گوری. او حذیل اکسسواریش دایپ نیه. جالی و مجالی آن مالکتو اکسسواره که دایپ نیه. بوی زور داد کرینگا هر ل اساسا کن تو بیل کیتو که تو بونم نخواهد کردم سوچا فلور لامپک دایپ نیه. یعنی تو لامپکی سر عزدی یا تیپ لامپک دانی. یعنی حسابی تبلیغ کرده به لایق خنفک و کجی بیاد تو مالی پشوب نبیت زور قربالهی کی. لایخو من و از آن که مالک پشوق بودش چی زور پشوق داره بنی. و تو ز حاله راسته که پیوسته تو لجاتی چهار انجام داره بنی پیوسته انجامی جوان هر بیه که قبایلی که دیاری هر بیه تو کافیه. هم مثلا میاد که و اکسسواری که ناسک با پی قبایلی شو نکن. و اوقاتا نخوام از زیادتر و کسی کنش نخواهد زده شهر زایان هه. او کجاین نه ما خالق چاری کرده تو است. پیوسته کات یعنی او ایتما که اختیاری که گنجاوی بسر او میزه اسر او مکتبی که تو تیاده آنی. بله، بکاره نانی ام جورانه. بکاره شوشه. یعنی خود آوینه. اما تا چون کاریگری لسر درخستنی جورکت بگوری و بفینکی هیا. بتأکید. رنگی دیوارکان سرتا زور زور گرنگا کمالک پچوک بو او دائما یک تون رنگ بکار بینی. یعنی حتی تو این رنگی که رصاصی کال است امسال 2020 با 2021 با مالی رنگی تقریبا قهوه‌ای بلو رصاصیه یعنی بس بکالی بتونی کال او رنگا همو الوانه کانی لسر درکه یعنی اگر تو هوا بیل دیواره کانتا یعنی رنگی زور زخ بکار نی یعنی بوی شونه که گورتر بنوینی هموش یک تون بی رنگا کان دیواره کان چون که مال پچوب بو دیواره که بطوخ رأساً او دیواره هست که یعنی زور درکه بیل مالکه او جوه که زور پچوب راکه بوی رنگا زور تر گرنگن که هاد ابن سخف دائما رنگی سپی بید زیادر هست به آرامی و به فرقی شونه که اکی و هم لناحی درونی شوات و که دیوارکان زور زور توخ بید لخوت و هست به دلتانیه که که بوی رنگی دیوارکان زور زور گرنگه که کالو ساده بید باشا اگر هاتو رنگی دیوارکان من رنگی کی توخ بود بله لن بارودو خیاد چون او اکسوارانی که هیا دیزاینی بو بکین لبروی مالکه هم گورتر و هم فینکتر درکه به تأکید که دیوارکان رنگی که توخ بود و حتی تو به عکس که بکار بیانی یعنی لقنا فکرین تا ابی قنا فکر رنگی که کال بید یعنی اویش یاری بتو نکام کی یعنی بون منا اگر تو قنا فکری تو از کال تر هبل سر دیواره کدر کو هم عکس سرکانیش ابی لقنا فکر کال تر بید هم پرده کو ابی رنگی که کالی هبی بوی بتوانی لگو مالک تو از رونیتی رنگی که تیپ که بید زور زور گرینگا عکسی خوی هلب جری تو اویش به همان شوا لگال غنا کانه فرق کانی که تو چه اکسسوریک بکاری یعنی استم اکسسوری من هیا لگال زور مالا اگم جی یعنی غنا کانی هاد و همینن لهر شون که دای بنی ل مالا که تصور کم جوانی کی خوید این جوانی که خوی بخشه به شون که درو کتر نعلم غنا کان دوره بینه غنی مالا که دوره بینه پیش هم مشکل کاری گری هی سر هاب جارنی اکسوار تکان استعمال بردستی ام ای بابلین ام تحفه قرصی شهر مانجینه اگر افکار هنم آوا نشانی بدن عفو ام تحفه زیاده با سر رفیق با نمونا اما با نبو کشهر آوا با سر رفیق زور زور جوانه سر بایو شهر با نمونا لپال تلویزیون على سر کتاب یک دانی یعنی ام دیکورانه سر زور باون یعنی تیم سالکان زور باون و زمو کسلا خمان جاریک یعنی او تیم ساله گفت اوش تیم ساله نه حزن نکن لما الله بیانه کسی بس زور باوی استلی استایا اوش دالم نوعاتی کنی فرق کن برمونا ام بینی شطرنج و شطرنج و او هر شتکی زور جوانه همی بردی کریستال و یعنی بسر میزی نوراز زور زور بونجاوه چون میزی نوراز دانه بشتی نیز میره سر بیش یعنی تو کده انیشی
ستری تلویزیونه که عادتا بستر میزه که اروانی یا برانبر کسی دانشی نداشتی برزه سر میزی ناو راست بید طبعا سر میزی تیزیده که اتوانی وعزهی که گوره تر هبه لسو چکا اتوانی اینجانی که گوره دابنی اواز جوز بر کاری گریه به با فرحی و گوره درخستنی مالکا بله ام بابلین گوزه اویه که او گلانی تیایه چه جوره دیزاینی که تری بو اگونجیان چه جوره گوله که تری تیا دابنین لور زیهاوین که بابلین فین که یک بخشه با مالکا و درون من زیادر آرام بکاته و چگه لگولی سبی بله بله الوانه کان اتوانی همی بکار بینی یعنی گولی چه زرد بی پرتقالی بی پمهی بی او رنانش زور زور یعنی مالکا زیادر حیوتی که با مالکا لم گوز شوش آویانه زیادر ابی گولی هاکو تارو بری پیلن و کردی خوامان یعنی گولی نبی وش کوشتی تابه لبروی ناوکی دیاره یعنی ابی بزنی چی جوره گوله بکاره اینی ابی یعنی اصلا گوله یعنی بردام آوی ایوید یعنی وقتا اول گوزه که آوید که شوشه بید لما نش هر جوری که زور زوره که گولی ورزی هاوینه و بهاری پیلن لم جورانه بکاریت لستی ری امریکانه اتوانیش چی وشکه سو که او گولانه بونمونه اول فوم درست کراوه یعنی اما نه هر به همان شغل فوم درست کرده. اما آن زیادتر با گزه که بین که مقابلت بیاین نه که دیار نبیم. باشه. که کارزانی سونی حالاتیان بابلین خواستیان لسر بولی وشک هیا این کس روش چی در اکوت وای اما نه لورزی هاوی نخواستی حالاتیان چون رسی تا چون در گرنگی پیدر آو وای راست که خوی است گولش هر طبیعی و وشک راو زیادتر گوله وشک کانه لورزی هاوین برو پاییز بکار بید لما علاکانه گنجاوه چون تو لبهاره گولی وشک لما علا دانی یعنی اکثر هسته که پاییز و هاوینه تیعتیه یعنی گنجاو نیه بوی لورزی هاوین لما آنی توی معنی حوت و هشت هاوی توانی او گلا وشکانش بکار بینی و همان شوسته لما وازه که ایبینی لره گولی وشکی تیار هم رنک شیغانه که پاییزه یعنی او کاتا توانی تو با اکسسری جوی که پاییزه درست که به همان هم گلکاو دوره بینی و هم رنی گوزکش فرق که بله که کردن دعوتی تو با حالاتیان با بینران لبرای دیزاینی نو مالکیان با شوه با کرستانی که خویان هیانه بتوانن لورزی هایی نه هم درونیان ارم بکتا هم مالکیان فینک در بخط لخص بطنم والا من مشگاریم اوه یعنی او کسانی که تازن دست پیکن با رنه کی بیسک هاو بجیرن بو اوی بتوانن با اکسسری لورزی هاوینا با آسانی مالکان فینکت در کوید من با اکسسری لبری تو قرص تا تاخم بگواری تو یعنی پرده بگواری تو اوشتا همون کاتی نکره بو اتا بتوانن او رنه سادکان هاو بجیرن بو اوی بتوانن با اکسسوار که کلفهی کمتر کوید یا با گول زوزو دیگارکان بگوارن او مالانی که پیشتریش یعنی حسابیان بو نکردوه اتوانن لرنگ دیوارکه یعنی با یخ کردن و اشته کی زو قرز نیا رنگ دیوارکه هم کالتر کنوا هم اکسسوار کان یعنی وکو با پی پی ویست دسکاریب کنو با یک شکی هاوینو فینکتر پتوان دروس کن بله دسته کند خوش به که کرزان زور دور سپاس بارون کرنا کد دیاره هر وکو میانه کم اماجه پیدا کاتی کبیر لدرس کرنی نو مالکی نو و باش ترس سر تا رنگی دیواره که یعنی او قنفانی که حالی بجیرین لبروی اما همیشه و زوزو نگاره رنگی بیت بتوانین لگل زورینی ایک سواره تا کانا بی گنجینین امیده کم ام برگیا جگی سود ببه به تایبت بو همو لایگ و به تایبت ریش بو خانمان که زورتر لناو مالانو حزیان بگارینو دیزاین کرنی نو مالکانیانه